نەدیم هیچ نەما ڕۆی بەجارێ لە ماڵی دڵم هەر خەمە بارێ مەیا سەر قەبر و کێل و مەزارێ فرمێسک مەڕێژە بێسوودە یارێ فرمێسک مەڕێژە بێسوودە یارێ ئەزانی بۆچی شەوم خۆشەوێ هەتا ڕوخساری مانگی دەرکەوێ ئەم شەو مانگەشاو دڵم ئەشکێنێ هەواڵی دووری یارم بۆ دێنێ. مامۆستا گیان هەر بژیت. بە یادی شێخەلانی ئەزیز و کاکە هێژەی ئەزیز ئەو دوو خۆشەویستەمان. بشێوێ ژینت ژینت شێواندوم لە دڵما دڵی خۆت لێ مراندوم بشێوێ ژینت ژینت شێواندوم لە دڵما دڵی خۆت لێ مراندوم ئەمێنی چەوە لە ژیانی منە تۆ ئازارێکی لە ژیانی منە ئەمێنی چەوە لە ژیانی منە تۆ ئازارێکی لە ژیانی منە بووین بە ڕابردوو لە دنیای ئەوین ئێستا هەردووکمان ڕابردووی ئەوین ئێستا هەردووکمان ڕابردووی ئەوین. هەتا لە دنیام ناگری قەدری من هەتا لە دنیام ناگری قەدری دڵ بۆچی ئەو کات پێنی باخێ گوڵ هەمێ گلەیانم گشت سەرەتایە گلایی دڵم بۆ دنیاە خەمبارت کردم لە ڕادە بەدەر هەرات بینمەوە لە ڕۆژی مەحشەر هەرات بینمەوە لە ڕۆژی مەحشەر هەی دڵ بناڵە بە دۆست ناڵات بێ لە جەوری فەلەک تۆش سکاڵات بێ ئەزانی بۆچی شەوم خۆشەوێ هەتا ڕوخساری مانگی دەرکەوێ بۆ دڵە سەرشێت بەسیە سەبووری بۆ کەسێ وا بکە بمرێ لە دووری. بەرین مامۆستا گیان. هەڵە هەڵە. ئەمان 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 ئەی خودایە من جاران دوو یارە نەبووم دوو یارە نەبووم. ئەی خودایە من جاران دوو یارە نەبوو، من بە دڵ عاشق بووم بەدکارە نەبووم، بەدکارە نەبووم. ئەی خودایە من جاران دوو یارە نەبوو، من بە دڵ عاشق بووم بەدکارە نەبووم، بەدکارە نەبووم. عاش عاشەی کاری هەرزەکاری کاری من نییە، خودایە خۆدا گاداری، خۆدا گاداری. هەیەرەیە هەیەرەیەرەیدا. تۆ ئەو کەسا بووی بەدڵ ئەم ویستی، ئێستا بێزارم لە خۆشەویستی. چی نەما بەسەر دڵم نەیهێنیت، بێ لە خەم نەبوو شادیم بۆ بێنی. بشێوێ ژینت ژینت شێواندوم، لە دڵما دڵی خۆت لێ مراندوم. ئەمێنی چەوە لە ژیانی منە، تۆ ئازارێکی لە ژیانی منە. ئەمێنی چەوە لە ژیانی منە، تۆ ئازارێکی لە ژیانی منە. بووین بە ڕابردوو لە دنیای ئەوین، ئێستا هەردووکمان ڕابردووی ئەوین، ئێستا هەردووکمان ڕابردووی ئەوین. خەزیزەکەی من وارەوارەوار. گەنە ساتە نەتپرسی لە حاڵی دەردم، ئاهێکت نەکرد بە ڕەنگی زەردم. بپرسی لە من خوا کەسەکەم ئاو داخی دڵ دەردی بێتۆی. خەزیزەکەمم سپێرم بەگەر شەربێ هەتاکو ڕۆژەکەی فانی لە دڵ دەرنەکەم دەردی بێتۆی. شەماڵ وەرە هەردوو پێکەوە بەهارە بۆم گوڵە لێکەوە، بڵێ نەخۆشە دەرمانی ئەوێ بێ تۆ هیچ شەوێ. خوازیزەکەم ڕۆحی ناسرەوێ. مەڕۆیە ماڵی عەشق و ئەوینم، نەبی بە گۆشای خەم و گرینم. بێ تۆ چۆن بژیم سروەی بەیانم، تریفەی مانگی تازەی شەوانم. ئاهی شەوانم ئاوازی خەمە، بێ تۆ ئەم شارە تاریک و تەمە. بەخۆری نیگات بە فریشتواوە، تاکای من دوور بم لەو جووتە چاوە. ئەمشەو مانگە شاو زیندان و دیلە، نوری ڕوخساری تەواو زەلیلە. ئەزانی بۆچی شەوم خۆشەوێ، هەتا ڕوخساری مانگی دەرکەوێ. نێچیر هەورامی بمێنی بۆمان، کوردستان. تەواوی کردووە. بە یادی کاک جەمالی سەی عەلی هەتا هەندەران یادی لە یادمانە برا گەورە سڵاو و ڕێز و خۆشەویستیمان هەتا شاری عەدن برا بۆ کاک جەمالی سەی عەلی. هەر کاتێ باری عشقت لارە بێ هەر دڵ شکاوە تاوان بارە بێ ئێستەش نازانم تاوانم چی بوو لە دڵم هەراس هێنانت چی بوو لە دڵم هەراس هێنانت چی بوو بشێوێ ژینت ژینت شێواندووم لە دڵما دڵی خۆت لێ مراندووم بشێوێ ژینت ژینت شێواندووم لە دڵما دڵی خۆت لێ مراندووم ئەمێنیتەوە لە ژیانی منە تۆ ئازارێکی لە ژیانی منە ئەمێنیتەوە لە ژیانی منە تۆ ئازارێکی لە ژیانی منە بووین بە ڕابردوو لە دنیای ئەوین ئێستا هەردووکمان ڕابردووی ئەوین ئێستا هەردووکمان.